شغلشی برویم بلین هلمتی برودساندن با یکم زر لسال 2014 لیره لدوری سیدکان بیروکی که لیلن جنگ دوست و چالکوانی چی اوناو چه به ناوی عمر عبدالله با دروشمی شغلشی برو لشخ و بوشار و پیدشتایکان راگین لیلی ساجده شغلشی برو سر تا سری ناو چکانی کردستانی با سوسکرنی جنگی کردستان گرتو دوا سرتای ام بابوشان نکرد دبیر سیده کنده شد بیکر و کو شورشی برون نسل الان سالکوانی که او دبیر فرز ما و سمال عمر هم سالکوانی که جنگی هم ما مستای زان کویا کتوانی او شورش پر پیر داد تو سبز سبز بود توانی همو شارو شارو کانی هری میکرد سام بوده تو که وال سالی 2014 یکم حلمتی برود دبیر سیده کن انجام دره امش امر رو بوی بو تعویض کن وی او دارو برانی کسالانه لنا و اسن بهوی برین و بهوی سلطان و بهوی لناسون توانی من بروشنی بوی بتوانی لد چند سالی دهاتو او دارانه گوره بنشوین او دارن لناسوانه بگنوا لجل او نانوشانه ای که و جنگ جیانه لهمو زیان لهمو دنیا برای به جنگ ادره حتی جنگ بردوام بی جیانی مروفایتش بردوام بی لیرش هر وکو سرچاوه و بنیشی شورشی برو که لیره سری حال دا و هر و همه کردستانی گرته و او روکش وکو مسئولیت اک وکو برپرسیارت چی خون وکو خوشویستنی جنگی دو برا کمان هستن لگه همو ریخ راوکانی نوچه کپی که و دست من کرد به حلمتی برو چاندن چاندنی بروش پال پشتیشکیه با سوز کردنی کردستان بلام پێویستا پاراستنەکەی زۆر شەرتر لە چاندنەکەی لە هەموو ڕۆیەکیەوە هەموو خەڵکێک ئەگەر نەپارێزیتن هەر ئایدی دارستانی نیە خەڵکیش دەبیا ئینتیمای هەبیتن لۆ ئەو پاراستنی ئەو دار و تشتانە کە ئەچین درێتن داری بەڕوو و چیا و دارستانەکان سەردەمانێک وەک پەناگەی شۆڕشەکانی کوردستان و بە یەکێک لە هێمای بەرخودانی کوردایەتی و نەتەوەی ئەژمار دەکرێن. بە چاندنی هەر نەمامێکیش دارستانەکان و ژینگەی کوردستان سەوستر و پارێزراوتر دەمێننەوە. ساڵێک ئێمە وەکو ئەوە هەردەستین بە چاندنی نەمام و بەڕوو و دار و هەموو شتەکانەوەی درەختی کوردستان سەوزاییەکەی زۆر بەرز بێتە وەکو ئاستی دنیا دار هەموو دارەکان لە ئێمە مهمن بەڵام بە تایبەتی بەڕوو هێمای شۆڕشی کورد و کوردستان هەبوونی دارستانێکی چڕ و جوان لەو کوردستانە زۆر جوانە بزگە لە مرۆڤش لۆ باڵندە و لۆ زۆر ئاژەڵ و ئەوانە سوودمەند دەبن بە تایبەتی زستانان ئاژەڵان بەڕووە خۆن و گەلاکێ خۆن و گەلێک ڕووە دارستان لە هەموو ڕۆژیەوە باشە وەکو پێشمەرگی کوردستان هەمیشە ئامادەینە دیفاعکەین لەو خاک و وڵاتەی کە ژینگە و خاشی ئەم وڵاتە بپارێزین بە تایبەتی ژینگەی وڵات کە گرنگێکە لە هەموو شتێک گرنگترە